کلا اذا دکت الارض دکا دکا، مەرحەلەیە تر کاتێ کە زەوی ئەکێشێ بە یەکا کە واخرجت الارض اثقالها، هەموو قورسایەکان ناو خۆی فڕە ئەداتە دەرەوە. تێگەی لیوم عظیم یوم یقوم الناس لرب العالمین، ئەو هەموو خەڵکە زیندووە بێتەوە. ئەو شاخەی پیرەمەگرونە زانی وەک چی لێ دێ؟ چۆن دایکت، ئەوانەی کە تەمەنیان هەیە، دایکمان خوری ئەپشکان، بەنیان لێ دروست دەکرد و لفکەیان لێ دروست دەکرد و جاجم و گڵێم و ئەم جیلە تازە ڕەنگە ئەو شتانە نەزانێ، بەس ڕەنگە بیبینن لە هەندێ مەتعەمی کوردەواری و ئەوە بە چی دروست دەکات؟ بە خوری. ئەو خوریە ئاوا دەسەخەیتە بانی دەستەکاتە زەوی، ئەو شاخە لە ڕۆژ قیامەتا وەکو تۆزی لێ دێ، هیچی نامێنێ. خوای پەروەردگار سەرزەوی ئاوا لێکا. کاتێ کە سەرزەوی شریخە و ناڵەی کرد، کە کاتێ زەوی تەخت بوو، شاخەکان لەگەڵ زەویەکانا ساف بوو، ئەو کاتە وجاء ربک والملک صفا صفا، اللە سبحانە وتعالی دێ یلیق بجلاله، شایستەیە بە خۆی. مەلائیکەتەکان سەف سەف بە نیزامی دێن، چونکە ڕۆژی نیزامە لەوێ، ڕۆژی عەشوائیات نییە، ڕۆژی ڕەخنەگرتنی دوو لە ڕووی جەنابتان کلاوات و قسەی پڕوپووچ نییە، من بێم بۆ مزگەوت وەک فڵانە مەلا، من بچم بۆ فڵانە شوێن وەک فڵانە عەمرەچی، خۆتە خەڵەتێنی، وەرە کاکە وەرە بۆ مزگەوت بە عەمرەچی و بە مەلا مەخەڵەتێ باوە، هەر خوا ڕەحمی کرد ئێمە دینەکەمان لێتان تێک نەدا، دینی ئیسلام دینی حەقە، شوێن دینەکەی خۆت کەوە، شوێن قورئان و سوننەت کەوە. شوێن ئەو ئیسلامە کەوە کە خوای پەروەردگار بۆ پێغەمبەران ناردوویەتی علیه الصلوة والسلام. ئەوێ شوێنی خۆدزینەوە نییە. وجاء ربک والملک صفا صفا وجیء یومئذ بجهنم. لە ڕۆژی قیامەتا جەهەنمیش ئەهێنن. لە فەرموودەیەکی صەحیحە ئەفەرمێ جەهەنم 70,000 زیمامی هەیە، 70,000 قولابی پێوەیە پەنا بەخوا، هەر قولابێکی 70,000 مەلائیکە ڕایگرتووە، هەر قولابێک لەو قولابانە کە 70,000 قولابە، هەر قولابێکی 70,000 مەلائیکە یەجرونها ڕای ئەکێشن بۆ تەکاد تەمەیەز من الغیظ، ئەتەقێتەوە ئەڵێ کوان ئەوانەی کە وەها خوای پەروەردگاریان بەڕاست نەئەزانی، کوان ئەوانەی کە وەها کوفریان ئەکرد، کوان ئەوانەی کە وەها دەساتیر و قانونیان ئەنووسیەوە، کوان ئەوانەی کە وەها حوکمی خوایان تەعتیل ئەکرد، کوان ئەوانەی کە وەها ماڵی خەڵکیان ئەخوارد، کوان ئەوانەی کە وەها ماڵی یەتیمیان ئەخوارد، کوان ئەوانەی کە وەها تەعدای ناموسی خەڵکیان ئەکرد. جەهەنم بەو شێوازە دێتە مەحشەر. جا خۆشەویستان ئەمە ان غدا لناظره قریب، من گرەوێک ئەکەم و ئەم گرەوەیشیان حەڵاڵە، گرەو نییە لەسەر پارە و دۆلار و دینار. ئێوەی بێ باوەڕ و موشریک، ئێوەی بێ باوەڕ و بێ دین بە خوا و مولحید، ئەسپی خۆتان تاو دەن. فەیسبوکێ دانن، هەزاران فەیسبوک بە ناو گوڵ و لاولاو و نازام دڕک و گۆرانی ئەڵێن بەسەر پێغەمبەرا صلی اللە علیە وسلم، هەرچی ئەکەن بڕۆ بیکەن. فلیدع نادیە، بڕۆ بۆ لای نادیەکەی خۆت، چیت لە دەست دێ بڕۆ بیکە. بیننا و بینکم یوم الجنائز، وەکو ئەهلی سوننە فەرموون، من و ئێوە ڕۆژی جەنازە، لە جەنازەیش خەتەرتر ئەم ڕۆژە، ئەم ڕۆژەی کە وەها جەهەنم نرکە و ناڵەی دێ. خۆشەویستان خۆتان بۆ ئێرە حازر کەن. هیچ کەسێکیش نییە لەم مزگەوتە، دوێنێش لە مزگەوتێ تر باسم کرد، وان منکم الا واردها کان علی ربک حتما مقضیا، هەر کەسێ لە ئێوە قەسەم بە خوا بێ بەبان پردی سیڕاتا بڕوا، وە ئەوەش بڕیاری لێ دراوە، ئیتر خۆ لەدەست منا نییە، خۆ لەدەست من و تۆ نییە ئەزیزەکەم. ئەم جەهەنمە بەم شێوازە ئەهێنن، بەم شێوازە جەهەنم ئەهێنن لەو ڕۆژەیە یومئذ یتذکر الانسان وانى له الذکری، ئەلەوێ ئینسان بیرەکاتەوە. دوای چی؟ تەمەنا ڕۆی، پارە ڕۆی، دەسەڵات ڕۆی، ژن و مناڵ ڕۆی، گەنجێتیەکەت ڕۆی، هیچ نەما. یومئذ یتذکر الانسان وانى له الذکری، لەو ڕۆژە ئینسان بیرەکاتەوە، بیرکردنەوە قیمەتی چیە؟ ئیستا کابرایە دەوڵەمەنە، خوای پەروەردگار ئەفەرموێ ولا تبذر تبذیرا، ئەوی بینیوە 5 گڵای داوە پێ، ئەوی بینیوە 8 گڵای داوە پێ، ڕۆیە فڵان دەعوەت کرە، بڕۆ دەی دە پانزە دەفتەری هەموو خواردووە، ئێستاکە ئەڵێ ئای ئەو خەڵکە بێوەفایە. خۆت نەتزانی کاکە، کاکە بە جوانی بتخواردایە. خەڵک پێ ئەڵێ کاکە وەڵڵا بابە من پێتم وت، کاکە تۆ نەتەزانی. زەلام وا هەیە دوکانی ئەڵێ قەرز دەدەمە خەڵک ناینووسم، بۆ ناینووسی کاکە؟ خوای پەروەردگار لە قورئانا فەرمی بینووسە، تۆ ناینووسی، دە ئەوە مەسیرەکەتە. 40 گڵا داوە پێ بەیانە ئەڵێ بەخوا 17 گڵا بوو، چی لێکەی؟ شایەتت هەیە؟ نووسیتەتەوە؟ ها؟ نا نابێ. من باسی شتی دنیاییتان بۆ کەم بۆی ئەو مەوقفە فێر بیت ئەزیزەکەم. لەو ڕۆژەیا ئینسانە دۆڕاوەکان بیرەکەنەوە وأنی له الذکری، باشە ئێمە بۆ وامان لێهات بۆ خاتر خوا؟ چ بیرکردنەوەیەک هیچ سوودی نییە ئەو بیرکردنەوەیە، دنیا نەماوە، مردن مردنت بینیوە، لە مەحشەری، گەڕانەوە نییە، تەمەناکەش ئەوەیە لو ان لنا کرة فنکون من المومنین، یەک جاری تر مەجالێ هەبوایە، رب ارجعون، بمگەڕێنەوە بۆ دنیا. یەعنی ئینسان زۆر زاڵمە بەرامبەر نەفسی خۆی خۆشەویستان ئەبێ ئاگامان لە نەفسی خۆمان بێ قەسەم بەخوا هیچ شتێک ئەوەنەی نەفسی خۆمان دوژمنمان نییە ئیسە تۆڵەی شەیتان دوژمنمە بەخوا نەفس لە شەیتان دوژمنترتە جار وایە دات ناوە بەخوا ئەم دراوسێ ئەوەنە ئەوەنە دوژمنایەتی مەکە بەخوا نەفس خۆت دوژمنە تۆ ئەو لەبیر خۆت دەرکە ئەو با هەبوو خۆی تاکلایەنە شەڕ ڕاگەیەنێ کە تۆ حەرب ڕانەگەیانەوە شەڕ دروست نابێ. بۆیە خۆشەویستان ئاگامان لەو نەفسە بێ کە لەو ڕۆژەیە ئاوامان لێکا، یقول یا لیتنی قدمت لحیاتی، ئەڵێ خۆزگا شتێکم بۆ دنیا پێش خستایە، یەعنی فکانما ئەم هەموو ڕاکە ڕاکە و پارە خواردن و ئیش کردن و خانوو دروست کردن و ژن هێنان و مناڵ و هەموو ئەم شتانە هیچی ژیان نەبووە، یا لیتنی قدمت لحیاتی، خۆزگا شتێکم بۆ دنیا پێش خستایە.